دوای شش مانگ لداخستنی نوسینگەکەی لە بازاری خانەقای سلێمانی حاجی کەریم سەردانی شوێنکارەکەی رابردوو دەکاتەوە. دەڵێت هۆکاری وازێنان و داخستنی نوسینگەکەی بێ بازاری و زۆری باجی ساڵانەیە. هۆکارەکە ئەوەی بە تایبەتی ئیش نییە، کار نییە. دوای ئەوە زەریبە زۆر بووە. بەڕاستی ساڵانەکە نادرێت. پێشتر من 210 دینار 10000 مە. بەڵام ئەم ساڵ کە چووم بۆ زەریبەی دەخل، ئەویان کردووە بە 800000. بێزگە وەرفە توجارە و بێزگە ئەقارات و بێزگە ڕەسمیاتی تر. دوای دەستگیرکردنی ئەو کەسانی کە مامەڵەی نایاساییان بە زەوی وزار و مولکی سلێمانییەوە کردبوو لەلایەن هێزامنیەکانەوە بە پێی گوتەی خاوەن نووسینگەکان یەکێکی دیکە بۆ لە هۆکارەکانی سزبوونی بازاڕیان، چونکە ئەو زەویانی بە نایاسایی دابەشکراون. نە خاوەنی نووسینگەکان، نە خاوەنی زەویەکان نازانن چارە نووسیان چی بەسەر دێت. سزبوونی بازاڕی کرین و فرۆشتنی زەوی وزار و مولک تەنیا بەرۆکی پارێزگای سلێمانی نەگرتووە، بەڵکو کێشەی نووسینگەکانی پارێزگا و شارەکانی دیکەشە. هەرچەندە ژمارەی نووسینگەکانی خانوبەرە لە هەڵەبجە زیادی کردووە، بەڵام نرخی مولک و خانوو بە بەراورد بە چەند ساڵی ڕابردوو داوەزیوە. بە شێوەیەک لە هەندێک شوێنی ئەو پارێزگایە زیاتر لە 35000 دلار نرخی مولک کەمی کردووە. هەم کرین و فرۆشتن کەمی کردو و هەمیش سعری مولکەکان بەعام دابەزین. وڵای هۆکارەکەی قەیرانی داراییە، هۆکارەکەی نەبوونی خزمەتگوزاریە لەم شارە، ئەمانە هەمووی هۆکارن بۆ ئەوەی کە کرین و فرۆشتن کەم بێت و نرخی مولکەکانیش دابەزێت. بە پێی ئامارەکانی ژووری بازرگانی و پیشەسازی لە سلێمانی زیاتر لە 3000 نووسینگە لایان تۆمار کراوە. لە ساڵێکدا 600یان داخراون. کورتێنانی داهات هۆکارێکی دیکەیە بۆ کەمبوونەوەی خواست لەسەر کڕین یا بەکرێدانی خان و زەوی. ئەوی ژوای کردووە کە خاوە نووسینگەکان دووچار بە داخستن بکاتەوە. سەبەبەکەی ڕەنبێکم هیوە بێت تەمان پاش فترەی دوای فترەی کۆرۆنایە. فترەی بڵێن یەکی لە سەبەبەکانەوەی سێکی لە سەبەبەکانەوەی ڕەنبێکم بڵم سەبەب بەهێزەکانی وەیە کە زەریبەکەی بە شێوەیەکی بەرچاو زیای کردووە و خەڵکەکە ئەو ڕستقەی تیا نابینێ. و ڕەنبێکم هەنێک کەس هەبێت کە شانسی خۆی تیا تاقی کردوتەوانی و ئەو شتێکی وتۆ تیا دەست نەکەوتووە دایەخە. لە ساڵی 2017 تاوەکو ساڵی 2021 بازاڕی کڕین و فرۆشتنی یەکەکانی نیشتەجێبوون بە تایبەت پرۆژەکانی وەبەرهێنان گەرم و پڕفرۆش بوون. بەڵام بە گوتەی نووسینگە و کۆمپانیاکانی خانوبەرە کورتهێنان لە داهات و دواکەوتنی موچە وای کردووە ئەم ساڵ کڕین و فرۆشتن کەم ببێتەوە. پێشابەختیار ڕووداو سلێمانی.